طبیعی عزیز امراض دستکن با تو مرکدنی وانه چی نه وانه چی تایبت مندانه وانه چی تایبتی وانه با کوالکتی باش با شوازه خی زور زنستیانه تایبت که با بابتی لبابتکانی بشی چواری فیزیه پولی دوانزه امادهی دست بدکن او بابتی که او رو باسیان دکن باسی تندی دنگه لگل زرینگانه و تا وده تین نام صفتی دومی دنگ که برزی دنگه پیوندی به تندیه و هیا طب یعنی عزیز دنگه شکل صفتکانی اوی که و تندی هیا چون پیناسی تندی دنگ دکن با تکرای کاتی تیپرمونی دنگه وزه بسر یکی رو بریستو لسه آرسته بلابونوی شفالکان و تا او وزه دنجی من که بنا رو برکه درواد بلام اصی رو برکه ستونه لسه آرسته بلابونوی شفالکانی دنگی من یا خود دتوانیم پیناسی که برژه نوان تندی دنگه با یکی رو بریستو لسه آرسته بلابونوی شفالکان لسه رو ساسم دتوانیم یا ساکه بنوسین آی اگر سری آی که دلیل آی با ابسرینه و برانگی سور بنوسین و زیادت رون دربه آی تکرای دنگ و تر ریجه که درسن تکرای کاتی دنگ و زیواتا دلتا ای لسه دلتا تی با یکی رو بریستو لسه آرسته بلابونوی شفالکان بلا مگر بیتو به جری ایر بنوسین انتنسی یعنی آی لکه تر رجه نوان توانای دنگا دنجی توانای دنگا با چی؟ با یکی رو بریستو نسر آرسته بلا بونوی شفوالکا بلا قطب یعنی عزیز اما اول حالت اگه اوانه بکردینی اگر حتو بولن تو لجوری چی داخره و بی او دنگوزه بر رو بری چی دیاری کنه و بید بلا تو کات یک سرکی سرطاوه یک تایا دنگا که لدر و دنیره بلا کسی کشی ها لدر ون او که تم دبی حسابی اوبکن که واش پولا کانی دنگ دزانی بشه بری گوی بلاو دبنوا بو رو بری گو بکردنی یا ساکه د گورید تری دوی ماوس دغه ته پیل سر 4 پای ار دوجا کریجی چی برڅای پر سیاره کان هم گو یا سا چی کار کړی بلم اګه در مل حالت ایدا اگر هاتو بدن گو زهات او پی وساتو کنټرولی بکی چونکه کاتک اید بین موا پی وسته که کشی بزنن همو کاتک دکاتا و لسر چه متر تواندو خطاب یعنی عزیز اگر تبینی که این لیر دا زور گرینگا پیجوی پرسیار شکر که این پیوندی توندی لگل دوریه چونه توندی دنگ پیتوانه دا گوره لگل دوزای دوری خالک لسر چاوکا و بلام دوریه که اگر حتوا لگل رکی دوزای به پیتوانه دا گوره و توندی دنگ دانه و لرلیری دنگ دانه و همو کاتک لگل لرلیری نیر داو گوره ترا اوانه تبینی زور زور چونن اسما د توانی لیره اشاره به پیوندیانه بدهین دلین آی پی سوانه د گوره لګل اردوجا بونمونه اگر هاتو دو یک مانویته سی اوندا او کاته کاته ک اید بینیو پی سدو هنګاو جبدځی کی هنګاو یکم دوځه کی هنګاو دوم هل ی جریو بو د کاته یک د سرنو بلم لګری او ک داوی وزیل د بوتو زور زاد دلین وزه ک من بوته بونمونه سی اوندا ای پیوسته چی گوران کاری لعای روی دابید روی داداد اول رجی ورگری اینجا حالشه جاری و بوی دکاتا یک لسر رگی سه اگه داری و پیمندیانه بین لوش ما بس من اوی همو کاتک لرلری دانوا او همو کاتک باشا گورتره لرلری نردو یا خود راستقینا او تبینیانا هیوادان با مضبوطی بیخنو و تشکیشت بیتن طب یعنی عزیز برسفت یاسای توندی دنگ اما دوی انسامان هم خود من پی لسر ای یعنی ای اوور تی اوور ای راستا در اماجه من بارو رکنو کنده بوردی سری و سهمانه کن پی بریتی لطوانه دنگ آیل توندی دنگ اوش تکرای کاتی دنگ اوزه و اوش رو برکه بوی اما دطوانه زیادرش رون کنه او آیما بریتی لطوان چه بریتی لطوندی دنگ باشا توندی دنگ یک کهی وکو آماجم پیدا واد لسر متر دوزایا و هر وها یکی روبر عادتا چیا دلین ماموسا متر دوزایا و یکی تواناش تنها بریتی لا واد بوی واد لسر متر دوزا درسی بلام اگر بیتو تکرای کاتی دنگ وزور گرین جو لسر سیکنده باشا لحر شو انک جو لسر سیکند من هبو او کاتا واتا و ای او ورسیا به حاضری خطاب یعنی عزیز او رون کرنوه گوله سر چه یا ساکانی تونیدن پیوند یکانش من رون کرده و
نوسیدم کاتێک سەرچاوەیەکی دەنگ دەنگێک دەرەکات بە لەرە لەرێ ئەگەر هاتوو ئەو کەسەی کە لە دەرەوە بوو و سەرچاوەکەش بڵین هەر لە دەرەوە بوو لە وەشایی لە دەرەوە بەحتیادی ئێمە حیسابی چێ دەکەین دووری نێوان تەنەکە ئەن سەرچاوەکە لەگەڵ خودی کەسەکە بە بیاسا بەکارێنین کەوابێ ئێستا ئەوە توندی دەنگە ئێستا ئاماژەم پێدا ئەو ئاماژەم پێدا گوتمان یەکەکەی وات لەسەر مەتر دوو جایە باشە وات لەسەر چێ مەتر دوو جایە ئەوەش ئاماژەمان پێدا واتە بریتیە لە جوانە ئەوە ئاگادار بە ئەوە نیوە تیرە نییە ئەو بریتیە لە دووری و پێچاوانش دەگۆڕێ لەگەڵ دوو جای دووری و ئەو فۆر پای ئار دوو جایش لە ڕووبەری گۆوە هاتیە چونکە لە بیرکاریشەتانە فۆر پای ئار سکوێر بریتیە لە یاسایکی ئێریر ئۆف دە سفێر یاخود ڕووبەری گۆ فۆر پای ئار دوو جایە کەوابێ ئێستا مە ڕوونکردنەوە یاساکەشماندا ئەوەی کە دەمینێت پێشوی پرسیارشی کار کەین ئەوە زانیمان یاسای توندی دەنگ بەو شێوەیە ئەگەر هاتوو لە پرسیارێکدا دوو دووری دابەتوو ئەوە ئەو یاسا بەکار بێن آی تی ئۆڤەر ئای وەن کات ئار وەن سکوێر ئۆڤەر ئار تو سکوێر یاخود ئار وەن دوو جا لەسەر ئار تو دوو جا کەوابێ ئار وەن سکوێرەکە دووری یەکەمە ئەوە دووری دووەمە ئەو کاتە بەکارێنی ئاگادار بن ئەوەش پەیوەندێکی نوێ نووسیتمە بابەتێکی کە مانی قوتابیانی ئازیز دەڵێ ئەستی توندی دەنگ چونکە توندی دەنگ توندی هەیە بەڵام لە توندیشە ئاستمان هەیە باشە چۆن ئێستامە زۆر زار بە نمونەی ئەوە دەینمەوە مە قوتابیمان هەیە دەڵێن زیرەکە بەڵام زیرەکەکان هەموو یەک نمرەیان نییە ئاست یانێ ئاست هەیە بۆ نمونەمە عەدەلی نەوەتە هەیە هەشتایە هەیە نەوەت و نۆیە هەیە نەوەت و هەشتا ئەو ئاستانە پەیوەندیان بە زیرەکیەوە هەیە بەڵام ئاستمان لۆدانایە بۆیە توندی دەنگش ئاستی هەیە ڕێژەی نێوان توندی شەپۆڵی دەنگێکی دیاری کراوە ئەگە لێیە بۆ توندوری شەپۆڵە دەنگیەکە لە لێواری بیستن ئەها سەریرەکە ڕێژەی نێوان توندی شەپۆڵی دەنگێکی بیستراوە بۆ توندی شەپۆڵە دەنگیەکە لە لێواری بیستن ئاستی توندی دەنگ تەبەن یەکەیەکی بێڕەهەندشە و پەیوەندیشی لۆگاریتمی هەیە واتە دەتوانین بڵێین پێوەرێکە بۆ توندی شەپۆڵی دەنگی بیستراوە باشە پەیوەندیشی نیمچە لۆگاریتمی هەیە یەکەیەکی بێڕەهەندە ئاستی توندی دەنگ دیاری دەکات دێسیبێڵ زۆر جار ئێستا لە زمانی ئینگلیزی ئاستی توندی دەنگ دەتوانین بڵێین ئینتەنسی ساوند لێڤڵ ئینتەنسی ئۆف ساوند بەڵام دەڵێت چی دەڵێت دێسیبێڵ زۆر جار دەڵێت ریلێتیڤ ئینتەنسیتی ئۆف ساوند واتە بە چی باز دەکات یانی مانەکەی ئەوەیە ئاستی توندی دەنگە واتە پێوەری ڕێژەی توندی دەنگ دەکاتە ئاستی توندی دەنگ ئاستی توندی دەنگ پێوەری توندی ڕێژەییە یان ڕێژەنەوە توندی شەپۆڵی دەنگێک دیاریکراوە بۆ توندی شەپۆڵە دەنگیەکە لە لێواری بیستن قوتابیانی ئازیز ئێستا گە سەیر کەین یاسای ئاستی توندی دەنگ بەم شێوەیە ئەو هێمە بێتایە باشە ئەو بێتایە ناوی چیە ئەوە زۆر مهمە ئەو بێتایە چی دەنوێنێت ئەوە ئاستی توندی دەنگ قوتابیان ئاستی چێ دەنوێنێت توندی دەنگ ئاستی توندی دەنگ کە دەنوێنێ باش یەکەی پێوانەکەی دێسیبێڵە کەواتە دیبی بریتیە لە یەکەی پێوانی دێسیبێڵ سەری کەندەکاتە دە لۆگاریتمی ئای لەسەر دەتوان ساڵی دوانزە ئەو ئای کە لێرە ئاماژەمان پێدایە ئەو بریتیە لە چی بریتیە لە توندی دەنگ باشە ئەوە خۆی لە کتێبەکەدا دەڵێ ئای نۆتە ساڵێک لە وزاری هاتبەوە نووسیب بێتە دەکاتە دەلۆگی ئای لەسەر دەتو ئای نۆت نووسیبی نرخی ئای نۆت چەندە قوتابیانی ئازیز ئای نۆت ئەم ساڵی دوانزەم نووسیە ئەو مانای ئەوەیە کە ئای نۆت ئەو ئای نۆتە کە من دەنووسم بەبەردەوامی دەتوان ساڵی دوانزە وات لەسەر چێیە مەتر دوو جایە بەڵام ئەو ئاستە دوو نرخی هەیە ئاگادار بن و هەروەها ئەو ئایەش بە هەمان شێوە چەند نرخی هەیە دوو نرخی هەیە ئێستا من ئاماژەیان پێدەدەم ئاگادار بن ئەگەر هاتوو گوتی نرخی ئای لە لێواری ئازار ئاگاداری ئەو شانە بن لێواری ئازار و هەشمانە
لەلێواری بیستن. باش. و هەروە بێتاش عینەن هەمانە لەلێواری ئازار. باشە؟ هەشمانە لەلێواری چێ؟ بیستن. واتە گەورەترین نرخ لێواری ئازارە، کەمترین نرخ شما قوتابیانی عزیز لەلێواری بیستنە. نرخەکەی لەلێواری ئازارە بابزانی چەندە بە نسبەت ئای ئاگادار بن؟ یەکسانە بە یەک وات لەسەر مەتر تواندو. بەڵام لەلێواری بیستن نرخەکەی دەتوان سالب دوانزە وات لەسەر چەیە مەتر دوجا. لە بەرامبەردا نرخی ئاستی توندی دەنگ لەلێواری ئازارە سەد و بیست دێسیبێڵە، بەڵام لەلێواری بیستنە سفرە. قوتابیانی عزیز، زۆربەی ساڵەکان بەو شێوە دەهاتەوە، دەگوت بۆن من ئاستی توندی دەنگ لەلێواری ئازار چەندە و هەموو نووسراتەوە یاخود ئاگە دەهاتەوە. چێشە لەوە نیە. ئەم ساڵ پرسیارێکی بەسەر بەخۆ دروست کردبوو، بەڵام هەمانمانە فکری هەبوو. پرسیارێکی هینا بووە، هەر لێرە ئاماژەی پێدەین نووسیب یەگەر توندی دەنگێک یەک واز لەسەر مەتر دوو جابێ، ئەوەم ساڵ ئەسیلی 2024 خولی یەک نووسیبی، ئایا ئاستی توندی دەنگەکەی چەندە؟ باشە، ئەمێن تێبینیم لە قوتابی، تێبینیم لەوێ بەرز نووسیتەوە لە چ حاڵەتێکدا یەکە سەیرەکەین دەڵێ مامۆستا لە حاڵەتی لێواری ئازار. وەرە لێواری ئازاری بی ببینەوە، ئایا چەندە ئەنجامەکەی؟ 120. کەواتە من بەبێ یاسا توانیمان یەکسەر ئەم لە ڕێگەی نووسینی تێبینییەوە، ئەگەر نا یاسای دێ ئاگادار بن 120 دێسیبێڵە، بۆیە توانیمان ئاستی توندی دەنگەکە بەو نرخە ببینینەوە. کەواتە هەلێرە توانیت دوو نمرە لە ئەسیلی وزاری ساڵی 2024 تۆمار کەی کە بەو شێوازە هاتیتەوە، ئینشاڵا سەرکەوتوو دەبن. قوتابیانی ئازیز، بەردەوام دەبین هەر لەسەر ئاستی توندی دەنگ. باش، ئێمە کۆمەڵێک تێبینی گرنگمان هەیە. ئەو تێبینیانەی کە بە باسیان دەکەین تایبەتە بە توندی دەنگ و تایبەتە بە پەیوەندی توندی دەنگ لەگەڵ وزەیە و تایبەتە بە پەیوەندی توندی دەنگ لەگەڵ دووریە و تایبەتە بە ئاستی توندی دەنگ لەگەڵ توندیە، و هەروەها کۆمەڵێک تێبینی تری بەهێزمان نووسیە بە پشتبەستن بەو تێبینیانە ئێمە دەتوانین سەرجەم پرسیارەکانی کە تایبەتن بە توندی دەنگ و تایبەتن بە ئاستی توندی دەنگ شکاکەین. یەک لەوانە دەڵێ بەرزترین ئاستی توندی دەنگ لە لێواری ئازار 120 دێسیبێڵە خولی یەک ساڵی 2024 زائدن خولی دووی 2021 هاتیتەوە. لە ساڵی 2021 هەر بەونە سەهات بۆ بەرزترین ئاستەکەی چەندە، بەڵام وەکو ئاماژەم ئێستا پێدا لە ساڵی 2024 هەمان فکرێ چۆن دڵین بە فۆرمە چکە هات بۆ نووسبی و قوتابی، ئەگەر هات و ئایەکمان هەبێت یەک وات لەسەر مەتر چبێ دووجابێ، ئایا ئاستی توندی دەنگەکەی چەندە؟ باشە، من نووسیتم لە لێواری ئازار یەکە. قوتابیان، ئەی دەبێ ئاستەکەی لە لێواری بیستن چەند بێ؟ وەکو لەو تەختیتەی کە کردم ئەمە نووسیمە 120، بەڵام لێرە نووسیتمان بەرزترین توندیشمان یەکە. کەواتێ ئەگەر سەیر کەی ئەو یەکەی ئێرە مقابلی چەندە؟ هەر 120. بۆی من دەتوانم ڕاستەوخۆ بنووسم بیەکەم یەکسانە بە 120 چێ دێسیبێڵ. کەوا بێ، ئەو پرسیارە هەم بە یاسا دەتوانم شیکاری کەم، هەم دەتوانم بەوەش. ئایا چۆن بە یاسا شیکاری ئەکەین؟ یاسا دەنووسمەوە، دەنووسم دا خودابی ئازی لۆگاریتمی ئای لەسەر دەتوان سالی بچێ دوانزا. باشە، بەردەوام دەبم. ئێمە گوتمان ئەو دێچ لێ دەکەین دەنووسینەوە. باشە، دا لۆگاریتمی ئایەکەمان چەندە قوتابیان؟ یەک. تەمەن لە ژێرەوە نەگۆرە سالی دوانزا، ساری دوانزە بێتە سەرەوە دوانزە، لۆگی دوانزە دەکاتە دوانزە، کەواتە دوانزەکە دەنووسمەوە. ئێدە زارن دوانزەش هەموو قوتابیەکی ئازیز دەزانێت دەکاتە 120 دێسیبێڵ. کواتە توانیمان بە دوو ڕێگە، هەم لە ڕێگەی تێبینی و بە شێوەیەکی ڕاستەوخۆ بە چاو شیکاری کەین هەلەکە ببینینەوە، و ڕێگەی دووم توانین لە ڕێگای یاساکە و بیسەلمێنین کەوا بێتە کەمان 120 دێسیبێڵە. باش، قوتابیان، ئەگە سەیری ئێرەکەی نزمترین ئاستمان سفرە، نزمترین ئاستمان سفرە، بەرزترین توندیشمان یەکە،
نزمترین توندیش من سالب دوان زیان پیوندی نیمان توندی دنگو استی توندی دنگ پیوندی چی نیم سالوگاریت میان منزو اکاوی که او آیل اگل بی ها سری کن بوسیم نیم سالوگاریتیم اما لیر لوگاریتیم نسرایا دلوگی این زدوی سری کن آی مانه و رجش مانه کوابه امنا توانم راسته و خو بلن بی لگل آیا راسته وانه چکل لوگاریتمی ده پیشا بوی اگر هاتو آیا که من زیادی کرد آیا که من زیادی کرد اما تأکید دزانم به تاکش پیوسته زیاد کرد بلان راسته خو نسین ولان دنوا بونم نه اگر آیک هزار اونده زیادی کرده به هزار اونده باشا بلان مادم پیوندی که راسته وانه که وقت اویش هزار اونده سی لیده زیاد کرد اگر بیتو اول آمانه بده اینه اوانه حالان آگه دار بن خدای بیانی عزیز راسته پیمده که راسته وانه بلان به هوی لوگاریت ما نه توانم راسته خوش مرکه جاب دینه ما بای دوی او بردوان دبین هل سر تبین یکانی استی تون دیدنگو تون دیدنگ بابتک من پیش رو بین سر و بابتم که بسی زیگانو نتاری دکر که ها بسلی رو خدای بیانی عزیز یکم شده تو پیناسی تون دیدنگ دیو بکی پیوندی توندی دنگ لگل دویات چونه پیوندی توندی دنگ لگل وزهات چونه و استی توندی دنگ لگل توندیات چونه پیوندی کان مانوسی یاسا کان مانوسی همو رون کنو کان مانوسی ته بینی زور زورش مانوسی او اکادمینه تو لو در سکانی داهاتو دز دکین بحلی پرسیار کانی تایبت با توندی دنگ و زائدن چش استی توندی دنگ بابتک من هیا لرینونات ساریکن و زنگانه و او بابتک هیچ پرسیاره گیا سایچی لسر نیا بلاقمه ما بابت شرح کن به زنه هلی طبیعی یعنی عزیز لرینونات ساری چیم زور زده بینید یه مکاته که با حال دکات درختکان دلرنه و وات ایما او موضوع زنگانه و نات ساری سروشتی لنوان دو سیستم آروده سیستم یک من هیا تنشی لره و سیستم من سر چاویم همو تنگ لره لره چی خواهی پیدوته لره لره سروشتی بلام اگر هاتو تنک مانه بلجر کاریگری لره لری تنشکی بلره تاو اگر یک سن نبن او با جوره لرینو پیده و تر لرینوی چه نتاری باشا بلام که تک لره لری سرطاو که لگل سیستمه که یک سن بون پیده و تر لره لری چه پیده و تر زرینگانه وان است اگر سری نتاری که لرینوی تنشی بلره با های سرطاوی چی داره چی که تک چار گوی بندول مانه با های پرده چی گیداری وان مثلا گمانه چهار گو یک دو سه چهار با های پرده چی گیداری اویا او پرده گیداری توانه گوستنی وزه که تیگه ملو گوستوره که در این دست بلرینو ده که سیره که نوزه که ده گوازیره تو بو سه گوه که تر اما تبینی او بینه ده که این او پرسیار شیل حتی تاو گوشی نکن او گویا لگل او گویا سیره که اوانه لباری زرین گانه وان اصاروین یعنی که لباری چن زرین باب سرینه و سرکن هر دو گوشینه که لباری زرینگانه وان بلام گویا سورکا سوزه که لباری نتاریه سرکن هر دو گوی سورکا او دو گوی که سورن سرکن لباری لرینه و یکن بلام لرینه که پیده و ترید نتاری بلام گوی سوزه که او گوی سوزش لباری چیه؟ لباری افو زمشینه کن لباری طبیعی عزیز نتارینیا سپیدالم بوتی او لباری زرینگانه ویا لباری چه یا زرینگانه و بلان او نتاریا باشه بوتی او دو گوه لباری زرینگانه و سرکن دریجی او پتانی که پی حال واسرا و همان دریجی هیا و همان گوه کنش در لاروی خبره و حلو خویتی کاتی خوی لبش سباس من کرد لر لر پیوندی چی راستوانه راستوانه نیا پیتسوانه لگر رگی دوزای چه دریجی بلان بوی اوی که ایلکان ایل ون یکسانه به ایل تو کواتا ایل ونش یکسانه کن با چه به ایف تو بوی که لرلرکان یه نکسانه او دفت سرطاوی بو او بو سیستما بلان بوی لرلر یه نکسانه بلی ما مستوان دکونه باری چه زرینگانه و بلان کسی دی تو با شینکب کن ایلکان یه زیوازه بوی تو هم بنوستم ایلی توپا سوزکا یکسان نیا به ایلی توپا چه؟ شینکا که ایلکانی نکسان نبو
بو سرکه نرسم افی سوزکا یکسانیه به افی چه شینکا بویا اوان لباری چه لباری نتاریا بوی پیناسی زیرینگانو تی خطابیانی عزیز زیرینگانو درینوی سیستم یکا لجر کاریگری سرچاوه که به همان لرلی سرچاوه که بلره توا به فراوانی چی گورتر که فراوانی زیاد دکات اوه حاتبو لطاخ کرنوی مزاری پیناسا نصیبوی کاتو لرلی سیستمش داری کراو من هیا اگر حاتو سیستمش داری کراو من به همان لرلی سرچاوه یک بلره توا حاتبو به فراوانی چی گورتر کم لمانی خواله راستا راستا خواتو دنوسی چی؟ دنوسی زری گانه و که وقت خطاب یعنی عزیز او بابتا هر سند شرحیاتا بلان پرسیاری لیهاتی توا ایمن ها به هیچ شوه یک احمالی بکن اگر دول که کانزایی که دول که چی سازدر بیگ لرلر بلر نوا چی رو داد؟ اگر او دول که کانزایی بلر لراوه لنزیگ دول که کانزاییش تر دابد به همان لرلر بلر تو دولکی دوم لري نو کان له دولکی یکم ورده گرت ودنګ چې نظمو وو له دولکی دوم د بیسترت امر ودات کاتک هر دولکه به همان لربن به مشباری زرنګانه وي کتاب یا دولکی سازده مبسیتی اخر بابت یورمان اوا بریتیلا دولکی سازده او دولکی سازده ام دلرن ما کدلرن معادته دنګ درک واشا بلم دوی ام دیم دولکی چی سازده لطنیش دیده دنیم ها باوشوه سریکن او دولکی رقم دوی لجر کاریگری چندم داره ایلت او یکم او لرلری پیدوتر F2 بلام ایلج لاین لدنین F1 اگر هاتو F2 همان لرلری F1 هبه او باو باره دوتر چی باری زرینگانه و بلام قطابی عزیز اگر هاتو F1 هنی نیسانه بو اوا پیدا و ترید نتاری قطابیانی عزیز و خوشویست بمشوه امتوانی من کوتایی ببابتی تودیدنگ لگل استی تودیدنگا بینی اوی کدامینی تو کنسراو پرسیاری شکر کرو اوانه و زیر دلین بوانه دهاتو انشالله تو ماری دکین و سرزم پرسیارکانی استی تودیدنگ لگل تودیدنگ با کامری شکر کین و چندین پرسیاری بزاری شوالا دین شکر کن دیکی نوانش تایبت اوی که ایو شرح تا استبابی برزم شرح کرد تنها چون دلیم بابت شرح یکی استیتون دیدنگ بو چون که منظور تر اخصانه دوباره دکم بوا فیزیا به بیه شرحیات محالا تابی بتوانه نمریلی و دست بینی چون که شرح یکانی فیزیا پیونده چی راست و خوان هی لگل چی لگل ضابط بیرکار یکان چون که زور زرق تابی اگر حلاش دکا لحکاتی حل کردنا بوتی هست بیناکا اما دزانم نخوشی اقتابی تیا او اقتابی ها چشکی او یکا بابت شرحکان یان تی نگیشتیا یان اگدار نبکا مامستاکی شرحی کردیا بو یکا حلاش دکا هست بیناکا حلایا بلام اگر تیبینی که اما لکاتی شکار کردی پرسیارکان زور زرق پرسیار شکارکین دلما حال تبینی که انواع منوسی در جوادر چو بوی پرسیارکانی ایرا تاکری پرسیارکانی چه ها؟ تاکری پرسیارکانی تاکری عفو نمونه کانا تاکری شرحات کانا تاکری تبینی کانا بوی ایما لیر دا کتای ببابتی او رو دینیم و که باسم کلو درسی دا تو تابت کم بشکر کردنی پرسیارکان هیوادارم سرکوتو سرفراز بین خواتان لگل